ئەم کاتەت باش زیرەک میران. ئەم کاتەت باش کاک ئاسۆ. زۆر سپاست دەکەم زیرەک. هەڵبەت تۆ وەک هەم پەیکەرسازێک و هەم کەسێکی جیاواز لە بواری هونەریدا دنیابینی و ڕوانینی خۆت هەیە بۆ ئیشی هونەری، بە تایبەتی بۆ ئیشی پەیکەرسازی. هەموو پڕۆژەیەکی هونەری تۆ، هەر پڕۆژەیەکی هونەری تۆ دنیابینی و ڕوانینێکی جیاوازی لە پشتەوەیە. ڕاست تەواوی ستایڵەکەت ستایڵێکی جیاوازە، هەموو ستایڵەکانت جیاوازە، بەڵام کۆی ستایڵەکانیش ئەگەر ورد بکەینەوە هەر دانەیەک بۆ خۆی ستایڵێکی جیاوازە. چ ڕوانین و دنیابینیەک سازەکەی بۆ ئەوەی کە جیاواز بێ لە هەر ئیشێکی دیکەت، یان جیاواز بێ لە هەر پرۆژێکی پەیکەرسازی هاوەڵ و هاوڕێکانت، یان ئەو کەسانەی کە پێشتر موعجیبیان بووی یان حەزت لە کارەکانیانە، یان ئەو پەیکەرسازە جیهانیانەی کە بەردەوام سەیری ئیشەکانیان ئەکەیتەوە؟ بەڵێ کاکە ئاسۆ، هونەری پەیکەرسازی هونەرێکی کۆنە بەڕاستی و بەداخەوە لای ئێمە بەرکەوتنی ئێمە بە هونەری پەیکەرسازی تا ئەندازێک هونەرێکی تازەیە. ئەم شۆڕشی هونەری پەیکەرسازیە لە دوای ڕوخانی سەدامەوە، یاخود لە دوای ڕوخانی ڕژێمی بەعسەوە لای ئێمە پەرەی سەند بەداخەوە، چونکە پێشووتر ئێمە، ینی پێشووتر ئەم هەوڵانە هەبوون، بەڵام هەوڵی تاکە کەسی بوون، یاخود نەبوو بوو بە ئەوەی کە وەکو موزیک یاخود وەکو بەشێکی تری لە هونەرەکانی تر کە بە بەردەوام کاری لەسەر بکرێ. ئەویش هۆکاری هەبوو، لەبەرەوەی کە ئەبواە زۆر کات بە ئاوازی ئەو سیستەمە تۆ کار هونەریەکانت نمایش کردای، ئەگەنا ڕەنگە ڕێیان پێ نەدای بەڕاستێکی. بۆیە ئێمە هاتینە، ئێمەی پەیکەرسازی هاتینە سەر خوانێکی بەتاڵ لە هونەری پەیکەرسازی، ینی بە نمونە کارێکی هونەری پەیکەرسازیمان نییە لە نیشتیمانەکەمانە کە خاوەنی کە تەمەنی 50 ساڵ بێ بەڕاستێکی، یا تەمەنی 100 ساڵ بێت وەکو بەراورد بە دنیای دەرەوە، بە دنیای غەرب. بۆیە ئێمە هاتینە سەر خوانێکی بەتاڵ. بۆیە بۆ ئێمە گرنگ بوو کە ئێمە ئەم شۆڕشی هونەریە کە دەست پێەکەین و شۆڕشێک بێت یا هونەرێک بێت، چۆن دەڵی، بگەینەوە بە هونەری دنیا، چونکە بەڕاستێکی ئێمە بەداخۆ زۆر زۆر دواکەوتو بووین لە هونەری پەیکەرسازیە، وەکو وتم هاتینە سەر خوانێکی بەتاڵ. خۆشبەختانە لەم ساڵانەی ئەخیرا کۆمەڵێک هونەرمەندی پەیکەرسازی زۆر باش لە کوردستان بەرهەم هاتن و کاری هونەری زۆر باش کرا، بەڵام ئەمە هەر ناگاتە ئەوەی کە تۆ بگەیت بەو کاروانە یاخود بەو ڕوتێک کە لە ڕێنسانسەوە یاخود لە پێشووترا کە ئەو شۆڕشانی کە پێشتر لە ئەوروپا کراوە. سەبارەت بۆی کە کاتێک کە تۆ توێ کارێکی جیاواز بکەی، بەڕاستی ینی ئەمە کاکە ئاسۆ، هونەری شێوەکاری کۆمەڵێک ستایڵیان هەیە. کاتێک کە تۆیت لەسەر هەرێکێک لەم ستایڵانە کارەکەی، ڕەنگە ئەو فۆرمە وەرگێت کە تۆ پێشووتر دەیان و سەتان هونەرمەندی تر کاریان لەسەر کردووە. ڕەنگە من هەندێک جار بە نسبەت خۆمەوە وا بیرەکەمەوە کەرەستە یاخود ماتریاڵ یاخود شێواز هەندێک جار بە ئەندازەی ئەوە گرنگ نەبێت کە تۆ چۆن تەرحێکی تازە ئەەکەیت، یاخود باس لە دیاردەیەکی کۆمەڵایەتی ئەەکەیت، یا دەزەخیتە سەربرینێک. هەمیشە ئەمانە بۆ من زۆر گرنگ بووە، یعنی هەر کاتێک کە من پرۆژێکی هونەریم کردبێت، زیاتر لە ساڵێک لەسەر ئەو بابەتە خوێندومەتەوە، دراسەم کردووە، دواتر هاتوون فۆرمەکەم داڕێشتووە، دواتر لە دوای هەر هەمووان هاتوو ماتریاڵەکەم هەڵبژاردووە. ڕەنگە ئەمە یەکێک بێ لەو هۆکارانی کە زۆر کات کارەکانم کە نمایش دەنگۆیان دروست کردبێت. بەڵێ زیرەک، هەڵبەت ئەو کەرەستانەی تۆ بەکاریێنی کەرەستەی زۆر جیاوازن. یعنی من لە یادمە پەیکەرێکە دروست کرد لە سەرچنار، ئەو کاتە هاتین بۆ پێشوازی کردنی لە ئەو پەیکەرە. بە حەقەت من لە یادمە تۆ هاتی زۆرێک لەو شتانەی کە خەڵک فڕێیە، هاتی لەسەر هەموو ئەم شتانە، ئەو هەموو قوتوانە، ئەو هەموو شتە، پاشەڕۆی خەڵک ئەزانی، لەسەر پاشەڕۆی خەڵک پەیکەرێکت دروست کرد، ئەتوانی بڵێیت شوناسێک بوو بۆ ئەو ناوچەیە و هاوکات هین بوو، گوزارشتێکی زۆر جیاوازی بەخشی لە شاری سلێمانیە. دەتوانی پێم بڵێی تا چەند ئەتوانی لە هەموو ئەو شتانەی کە فڕێدرێت و ئینسان بەلایەوە گرنگ نییە و ڕەنگە ژینگەشی پێ پیسکا، بەڵام تۆ توانی جوانی دروستکەی؟ وەڵا بێگومان کاکە ئاسۆ، سپاس کە ئیشەو بیر خستەوە. بەڕاستی ئەو ئیشە، ئەو کارە هونەریە پێم وابێ من کاری ژینگە پارێز بوو لەو هەرێمەی من کە کرابێت. بەڕاستیەکەی بۆ ماوەی 3 مانگ سەیرانگای چەقچەق و سەرچنارم کۆ کردەوە وەکو ژینگە پارێزێک بێت جیاوازی، بۆ ماوەی تەواوی پاشماوەکەم کۆ کردەوە، دواتر لە کارێکی هونەریە دامڕێشتەوە، چونکە من پێم وایە کاتێک کە تۆ ئەچیتە سەردانی شارێکەکەیت، بەر لەوەی بچیتە ناو ماڵەکانیان لە ڕێی. ناو پاک و خاوێنی شار و باخچە و شوێنە گشتیەکانیانەوە ئاستی ڕۆشنبیری ئەو نیشتیمانە هەڵەسەنگێنیت. ئایا تا چەند نیشتیمانەکەی خۆیان خۆشەوێت یاخود تا چەند بە تەنگ نیشتیمانەکەی خۆیانەوەن یاخود تا چەند ژینگە پارێزن بەڕاستیەکەی. تەواوی ئەو پرۆژەیەم لەسەر لەسەر ئەو مەفهومە بوو. ئێمە کاتێک کە میوانێک یاخود بیانیەک یەتە نیشتیمانەکەمان نایەتە سەردانی ماڵەکانمان کە بەڵکو لە ڕێی شەقام و جادە و شوێنە گشتیەکانمانەوە بەڵام ناو ماڵەکانمانە بینی. پێم وابوو ئەو کارێکی جگە لە کەرەسەکە کە خۆی بخۆی کەرەسەکە لە پاشماوە بوو بەڵام چەند کارێکی هونەری بوو ئەوەندەش پێم وابوو کارێکی تەوعیە بێت بۆی کە بتوانین کە کۆمەلگا وشیارکەین یا گەشتیاران وشیارکەینەوە لەوەی کە نیشتیمانەکەمان با خۆش بێت ژینگەی نیشتیمانەکەمان خۆش بێت و ڕێز لە سروشتی نیشتیمانەکەمان بگرین پێم وابوو لەو کات و ساتێ بۆ ئەو کات و ساتەم هەنگاوێکی باش بوو و خۆشببختانە لە دوای ئەوە چەندین ڕێکخراوی ژینگە پارێز دروست بوون کە بە خۆشحاڵیەوە ئەتوانم بڵێم بەشێکی تەئسیراتی ئەو کارە هونەریە بوو بەڕاستێکی. بڵێ زیرەک هەڵبەت ئەمەی پرسیاری ئەوە لێکەم کە زۆر بەلامەوە بەلامەوە دایمە جێی سەرنج بووە هەمیشە پەیکەرسازی بە تایبەتی لە بە تایبەتی لە کوردستانا و لە زۆر شوێنی تری دنیاشا کەم جار لە لە قەبارە و لە بەرزی و لە پانی خۆی دەرەچێ بۆ نمونە یەکێک یەکەمین ئەتوانم بڵێم ئەمە یەکەمین پەیکەرێک بوو بەو شێوازە گەورەیە دروست کرا لەسەر چنار. ئایا مەبەست گەوری ئەم پەیکەرە مەبەست گەورەیی یان زەبەلاحی پیسبوونی ژینگە بوو یان ئەبێت جوانیەک هەبێ بتوانێ ژینگە بپارێزێت؟ وەڵا کاکە ئاسۆ ئەتوانم بڵێم هاوتەریبە. من پێم وایە لە پرۆژە هونەریەکانمە هەمیشە قەبارەی کارەکانم بەشێکیان نەبێت پێم وابێت تەنها پەیکەری پەیکەرم بە بچووکی ساز داوە لەگەڵ پەیکەری شەباب کە لە چایخانی شەعب نمایشم کرد گەنە تەواوی پرۆژەکانی ترم گەورەن نەک لەوەی کە حەز کەم گەورە بێت بێهۆ گەورە بێت یا بەڵکو پێم وایە ینی هەندێک جار کاتێک گە گەورە بێت باشتر ئەگات بە بینینی من بە بینینی من کە گەورە بێت باشتر بەر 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 بینەرەکەوێت بەڕاستێکی بۆیە من یعنی دایمە زۆر زۆر کار لەسەرواکەم ینی چەند گەورەتر بێت زیاتر بەر بینەرەکەوێت یعنی تەنانەت تا دوایمین پرۆژەم کەلتور و خۆشەویستی کە بە قەبارەی نۆمەتر بوو ینی پێم وایە پەیکەرێکی بودەڵە بواە لە مەترێک مەترونیوێکە بە ئەندازەی ئەوەی کە توانی شەقام بجوڵێنێت نەیەتوانی ئەم کارە بکات نەیەتوانی ئەو هەدەفە بپێکێ بە ڕاستیەکەی چونکە پێم وایە قەبارە و چۆن ئەڵێیت وقارێک ئەیا بەکارە هونەرێکە بۆی کە بەر هەموو کەسێک بکەوێ بەڕاستیەکەی و لە هەمان کاتشە مەفهومێکی تریشیان ئەوەیە کە تۆ چۆنیت باڵانسی چەکەیت لە بینی ئەم کارە هونەریە بەڕاستیەکەی یعنی ئاسان نییە تۆ پرۆژەیەکی گەورەی هونەری بە نسبەت یعنی بۆ نمونە گە باس لە دوایمین پرۆژە بکەین هەموو کارەکانم ئەم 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 کۆدەیان تایە یاخود ئەم شێوازە کارکردنیان تایە کە تۆ یعنی تا چەند من توانیومە ئەندازیارانە مجازفەیەک بکەم لە ڕێی ئەو کارە هونەریەوە کە قەبارەی بۆ نمونە دوای من پرۆژەم کە قەبارەی 9 مەترە قورسایی 4 مەتر و نیوە تەنها لەسەر یعنی کۆتایی چەقۆکە ئەم ئەم پرۆژە هونەریە وەستاوە ئەمەش خۆی بۆ خۆی تەکنیکێکی ئەندازیاریە کە لە کارەکانمە زۆر کات ڕەنگەیەتەوە بە تەنانەت نووسەرێک لە قەڵەم ئەوی لەتیف هەڵمەت کە تەنها لەسەر نوکی سەری وەستاوە زۆر کە بە تایبەتی سەر پرۆژێکی تازەترم بەدەستەوەیە زۆر لەسەر ئەو نوقتەیە کارەکەم بەڕاستی. بەڵێ هەڵبەت شێوازی کارکردنی تۆ وەکو هونەری پەیکەرسازی شێوازێکی تەقلیدی نییە و و شێوازێکی ئاسایی نییە زۆرێک لە هونەرمەندانی پەیکەرسازی پێشووتری خۆت و بە تایبەتی لە هەرێمی کوردستان ڕۆژهەڵاتی ناوەڕاستیشا کەمتر کار لەسەر تێکەڵکردنی ئەو ئەندازەسازیە یان ئەو ئیشکردنی ئەندازەسازیە لەگەڵ پەیکەرسازیە ئاوێتاکەن بەڵام ئەم تێکەڵکردنە بۆ خۆی بۆتە بۆتە شوناسێک بۆ ئیشەکانی تۆ بۆتە شوناسێک بۆ ڕوانین و دنیابینەکانی تۆ ئایا تەنها ئیلهامی ئەم ئیشانەت، ئەم ئیشە بەرزانەت یان ئەم ئیشە ئەندازەسازیانەی کە تێکەڵەیەکە لە پەیکەرسازی و ئەندازەسازی تا چەند ئیلهامێکە فیکرێک و فەلسەفەیەکی قووڵ لە پشتیەوە حزووری هەیە، ئایا تەنها تەنها بریتیە لەوەی کە ئیشکردنێکی ئەندازەسازی و تەکنیکیە یان فەلسەفەیەک فیکرێک لە پشت ئەم. ئەندازەسازیەوەی وەکو مۆدێرنەکان ئەڵێن ئەڵێن مۆدێرنە هەموو شتەکانی گرتەوە بۆ نمونە بیناسازی گرتەوە شاری گرتەوە شێوازی مامەڵەکردن و ستایڵی ژیانی گرتەوە ئایا پەیکەرسازیش لەو ئاستەیە کە تۆ ئەو ئیلهامەی تۆ بریتیە لەوەی کە پەیکەرسازیش بەدەر نییە لە فەلسەفە، پەیکەرسازیش بەدەر نییە لە مۆدێرنە، پەیکەرسازیش بەدەر نییە لەو ڕەوتە نوێی کە ئەبێ بەردەوام لە زیندووبوونەوەدا بێ؟ کاکە ئاسۆ گیان کاتێک کە تۆ کارێکی هونەری ئەکەیت یەنی ڕەنگە بەو شێوەیە نەبێت کە بڵێین بەس تەنها لەبەرئەوەی کە ئەمە موجازەفەیەکی ئەندازەیی تیایە و ئەم قەبارەیە چۆن لەسەر بچووکترین خاڵ ئەم پرۆژە گەورەیە بەم هەموو قورساییەوە وەستاوە بەڵکو ڕەبتی هەموو ئەم کارانەی کە یاخود ئەم ئەم نوقتەی تیا بەکارە بەکارهێنیم یا بەرجەستەیەکەم ڕەبتی بۆیە لێوان لێو ڕەبتی بە ناوەڕۆکی فەلسەفەی کارەکەوەیە یعنی کاتێک کە من یەم چەقۆیەک لەسەر لا لەسەر بچووکترین نوقتەی ئەوەستێنم وەکو چوکوڕێک ڕەنگە بەداخەوە یعنی کاتی خۆی کە کاتی ساڵی پار کە ئەم پرۆژەیەم پێشکەش کرد هیچ کەسێک نەهات بێت بێت لەم بابەتە تەنانەت ئەندازارێکش نەهات بێت ئەم ئەم لایەنی شرۆڤە بکات لە کاتێکە هەمووی لێوان لێوە لە سترێسی کاتێک کە تەقوەیەک لەسەر بچووکترین نقطەی وەستاوە وە کوڕێک لەسەر یەک نوکی پێ لەسەر نوکی پێ کچێکی بەرز کردوتەوە وە کچ و کوڕەکە قەبارەیان دو مەتر و 20 سانتیمە لەسەر نوکی پێ کچێکی بەرز کردوتەوە ینی تەواوی ئەو دوو فیگەرە لەسەر نوکی پێی کوڕەکە وەستاوە یعنی بە بچووکترین حرەکە ئەکەوێتە سەر تەقۆکە بە بچووکترین جوڵان هەڵبەتە مەبەستم لە ڕیالیتیە باشە ئەمە ئەمە کاتێک کە تۆ بینەر ئەمە ئەبینێت دقیقا هەز من ئەمزانی کە ئەمە ڕوئەیە کاتێک کە پرۆژەکەم نمایش کرد من خاڵقی پرۆژەکە من ئەمزانی کە ئەمە ڕوویە کاتێک کە بینەرێک بەر ئەم پەیکەرە هونەری ئەکەوێت ئیستیعابی ناکە بۆ لەبەرەوەی هەموو لەحزێک ئەحساسەکات ئەو کچ و کوڕە ئەو چەقۆیە بەریانەکەوێت بێگومان ئەمە مەبەستم ئەم کارە بکەم بەڕاستیەکەی یعنی یعنی لام گرنگ بوو کە دقیقا ئەم احساسە ببەخشم کە هەموو لەحزەیەک هەموو لەحزەیەک چەقۆیەکی چیژ لەسەر ملی هەموو کچ و کوڕێکی عاشقی نیشتیمانەکەمە بەڕاستیەکەی کە هەندێک جار ناوی ئەنەن شەرەف هەندێک جار ناوی ئەنەن نازانم مستەڵەحاتی جیاواز جیاواز بەڕاستیەکەی کە خۆی لە ئەزەلا هیچیان لە هیچیان دروست نین بە ئەندازەی ئەوەی کە خۆشەویستی خۆی دروستترە لە هەر هەموویان چونکە کۆمەڵگایەک لەسەر ئەساسی خۆشەویستی دروست کۆمەڵکای کۆمەڵگایەکی ناتەندروستە بەڕاستەکەی و خێزانێک لەسەر ئەساسی خۆشەویستی دروست نەبێت مناڵەکانمان ناتەندروست ئەبن کاتێک کە من و تۆ لە ماڵەوە خۆشەویستی ببەخشینەوە لەگە خێزانەکانمانە مناڵەکانمان زۆر بە جوانی و بە خۆشەویستی و ئەڕۆن کۆڵانەکە و شەقامەکە و هاوڕێکان و مەکتەبەکە و شارەکەیان باشتر و جوانتر و نیشتیمانەکەیان خۆشتر ئەوێت و بیرت نەچێت هەموو نوقتەیەک هەموو شتێک لە سەرەتاکەیوە ئەبێ خۆشەویستی هەبێت لەو لەحزەی کە ئەو مناڵە یاخود هەریچێکمان کە لە ماڵەوە هەنگاو ئەنین بەرەو دەرەوە من لە ماڵەوە شەڕم هەبێت خۆشەویستیم نابێ بۆ بۆ کۆڵانەکەم بۆ جاداکەم بۆ شەقامەکەم بۆ نیشتیمانەکەم بۆ ئاڵاکەم بەڕاستیەکەی بۆیان یعنی کاتێک کە تۆ ئەو کارە هونەریە بینی دقیقا ئەم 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 بەر ئەمە ئەکەویت هەموو لەحزێک کەسەکەی لەحزەیەکی ڕقە بێگومان ڕقە، بێگومان من ویستوومە ئەو ڕقەی دەرخەم، بەڵام ئەم ئەم شێوازە ئەندازییە دەقیقەن هاوتەریبە لەگەڵ ناوەڕۆکی بیرکردنەوەی کارەکەی لەسەر لەسەر فەلسەفەی کارەکە بە ڕاستیەکەی. بەڵێ هەڵبەت هەموو ئیشێکی ئێوە زیرەک هەمیشە چەند خەڵکێک هەبووە کە بە بە عیشقەوە حەزیان لە ئیشەکانت هەبووە، هاوکات خەڵکێکیش هەبووە زۆر توند بوون بەرامبەر ئیشەکانت و توندڕەوانە یان زۆر بە توندی ڕووبەڕووی ئەو ئیشەو بوونەتەوە بە تایبەتی هەنێک لەو ئیشانەی بۆ بۆ نموونە ئیشی چەقۆکە و لەگەڵ ئیشی دروستکردنی توانم بڵێم ئەو گوێدرێژە جوانەی کە بە قات و ڕیباتەوە لە ناو شاری سلێمانی دروست کرا ئەمە هەڵایەکی زۆری نایەوە. بەڵام لە پشت ئەم ئیشانەی تۆوە، لە پشت ئەم ئیشانەی تۆ ئەو دنیابینیە و ئەو ئەو ڕواینەی تۆ هەر ئەگاتە خەڵک، بەڵام تا چەند توانیوتە ڕووبەڕووی توندیە ببیتەوە لەلایەن خەڵکەوە یان ڕووبەڕووی ئەو هەموو ڕەخنە جاری وا هەبوو بریندارکەرانە ببیتەوە لەناو کۆمەڵگەی کوردیا؟ بێگومان کاکە ئاسۆ من ڕووبەڕووی بوومەتەوە، ڕەنگە باشترین باشترین بەڵگە ئەوە بێ کە من بەردەوامم بەڕاستی و بۆ بەردەوامم چونکە من پێم وایە من لەسەر لەسەر تێزێ قساکەم یا لەسەر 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 بیر و باوڕێک کارەکەم کە ڕاستە بەڕاستیەکەی کاتێک کە من بڵێم با یەکتریمان خۆش بێت بۆ ئەبێ من هەڵبم بەڕاستی کاتێک کە من ئەڵێم با کچ و خوشکەکان و کچ و خوشکەکانمان نەکوژین لەسەر خۆشەویستی بۆ ئەبێ هەڵە بێ بەڕاستیەکەی من ئەزانم کە ڕاستم بوایە بەردەوامم بەڕاستێکی کاتێک کە من پێم وابێت کە لە ڕێی هەر کارێکی هونەریەوە هاوڕێ گیان من حەزم کرد بەڕاستی ئەمە بڵێم کە هیوادارم بە غروری وەرنەگیرێم. ئەیڵێم هیچ کارێکم لە بێ ئاگایی ناکەم بەڕاستیکەی پێم وابێت بە بینینی خۆم لەو پەڕی ژیریەوە بێگومانش وایە چونکە لەسەری ئەخوێنمەوە دراسە ئەەکەم. من هەڵبەتە لە چەندین چاوپێکەوتن باسی ئەمەم کردووە، من ئەوەنەی بیرۆکەکە، داڕێشتنەوەی بیرۆکەکە، خوێندنەوە بیرۆکەکە ماندووم ئەکا، دروستکردنی پەیکەرەکە یا دروستکردنی کوتلە هونەرەکە ماندووم ناکە بەڕاستی. جوانە جوانە. ساڵێک دو ساڵ خەریکی خوێندنەوە ئەبم لەسەر بابەتێک و باکگراونێکی یاخود خەلفیەتێکی سەقافی جوان دروست ئەەکەم لەسەر ئەو ئەو بابەتەی کە ئەمێ کاری لەسەر کەم، دواتر یەم لە چوارچێوی کارێکی هونەریە دایە ڕێژم و بەڕاستێکی من هیچ کام لەم کارانەم لە بێ ئاگایی ناکەم، لەو پەڕی ژیریمە ئەیکەم، بەڵام کاتێک پێم وابێ ئەو کاری من و تۆ و خەڵکانی دەستە بژێرە بین دەستخینە سەر برینەکان بڵێن کاکە ئێمە هەندێک کە بووە بە کەلتور یا بۆ بەین لە ناومانە ئەمانە ڕاستیەکەی با قبوڵمان بێت. یعنی پێم وابێ کۆمەلگای وشیار ڕەخنە لە خۆی ئەگرێت. من هاتووم ڕەخنە لە کۆمەلگاکەم ئەگرم و لە ڕێی ئەو شتانەی کە کۆمەلگاکەم بەرەو عەقارێکی نادیار و دواکەوتوانە ئەبات. من هاتووم لە ڕێی هەر کارێکی هونەریم و ئەڵێم تکایە خۆڵ مەڕێژە لەسەر شەقامەکان، ئەمە بۆ ئەبێ کارێکی خراپ بێت. لە کاتی خۆیە کاکە ئاسۆ، لە کاتی پەیکەری قوتۆکانە تووشی چەندین ڕەخنە بوومە و پێیان وابوو کە من یەم ڕیکلام یا مارکێتینگ یا نازانم چی بۆ قوتووی بیرە ئەکەم، بەڵام ناهاتنی بخوێنەوە. من یەک تابلۆی گەورەم لە تەنیشتی نووسی بوو بە زمانی شیرینی کوردی دایکم کە ئەڵێم تکایە با ئەم شار و ئەم نیشتیمانەمان خۆش بێ با پیسی نەکەین. قەتعەکەم بە قەت سێ مەتر نازانم بە چەند بوو ئەمەی ناخوێندەوە، بەڵام ئەی بینی پەیکەرێکی 7 مەتری بە ئاسمانە چوو لە قوتووی کراوە، ئەوی تۆ ڕیکلام بۆ بیرە ئەکەیت. یان کاتێک کە پەیکەرەکەی لەتیف هەڵمەتم دروست کرد کە بووە بە قەڵەم لەسەر کتێبێک و کاتێک کە بتەوێت بیبینیت ئەبێ ڕێزی لێ بگری، سەری بۆ دابنوێنی ئینجا ئەتوانی دەموچاوی ببینی. ئەو پێی وابوو ئەبێ پێڵاوەکەی ڕووی لە ئاسمانە، لە کاتێکە نەی ئەزانی کە ئاسمان یاخود بمبوورە کە ئەمە ئەڵێم هیوادارم دڵی کەسم لێ نەڕەنجێ، پێی وابوو ئەم پێڵاوەکەی ڕووی لە خوایە، نەیانەزانی ئەمە گۆی زەوی خڕە، یعنی گۆی زەوی ئەسوڕێت، ئەشێ خوا لە خوارەوەش بێت. و لە کۆتایی من پێم وایە خوا لە ئاسمان نییە، ئەگەر تۆ باوەڕت بە خوایە ئەبێ خوا لە ڕۆحی ئێمەیا بێ، بەڕاستێکی شوێنێک نییە بۆ خوا بەڕاستێکی. لە هەر یەکێک لەم هینانە یا خود لە کاتی پەیکەری کەرەکە ئەهاتن ئەیان وت هینا سوکایەتی بە مرۆڤ کراوە، یعنی نازانم چی، یعنی مشکلەکە دیوێکی ترشیان ئەمەیە کاکە ئاسو، ئێمە کورد بیرەکەینەوە باشە، ئێمە نایەین ناوەڕۆکی یاخود جەوهەری کار و هونەرەکە بخوێنینەوە بۆ وایە، بۆ ئەم کارە بەرهەم هاتووە. هیچ کارێکی هونەری من بێهۆ بەرهەم نهاتووە بەڕاستیەکەی و پێشنوە نەبێ من ئەوەنە بێ ئیش بم بێم دوو ساڵ سێ ساڵ کاتی خۆم و بەشی هەرە زۆری ئەو پرۆژانم کاکە ئاسۆ، ئەمە ئیستا ڕادیۆیەکە هەموو کەس دەتوانێت گوێی لێمان بێت، بەشی هەرە زۆری ئەو پرۆژە هونەریانم لە گیرفانی خۆم و لە دەمی قوتی ماڵ و مناڵەکەم گرتووەتەوە، پرۆژە هونەریانم پێ کردووە. ئەبێ من چی ئیسفادەیەک بکەم لەمە لە کاتێک ئەگەر من دڵسۆزی خاک و نیشتیمان و کەڵتور و نیشت تاک بە تاکی مناڵ بە مناڵی نیشتیمانەکەی خۆم نەبم، بڵێم تکایە با ئێمە جوان بین، جوان بیرکەینەوە، با بین بە خاوەن کەڵتور و شوناسێکی جوان، با نیشتیمانەکەمان جوان ڕاگرین، با پاک و خاوێنی نیشتیمانەکەمان جوان ڕاگرین. ئەمە کاتێک کە تۆ کاتێک کە ئەم دیوەیان ناخوێندرێتەوە یەت بە چاو بڕیار ئەیات نایەتە کۆمەڵگایەکی تەمبەڵین بەداخەوە، ناین لە عمقی کارەکە بڕوانین، فۆرمە بینین، لە ڕووی فۆرمەوە ئۆتۆماتیکیان شکڵێکی تازەیە خۆی بۆ خۆی پەیکەر لە ناو کەلتوری ئەمێ وەکو پێم وتی ئێمە هاتوونێتە سەر خوانێکی بەتاڵ، کاتێک کە منیم لەسەر ئەو خوانە بەتاڵە جیاوازتر و پێم وابێت هیوادارم نەبێت بەین زیادە ڕۆی زیادە گۆیی کە ئەوەیە کە من یەم بە فۆرمێکی جیاوازتر و بە فەلسفەیەکی جیاوازتر کارەکەم، بێگومان ئیسیعابی ناکات. کاتێک کە ئیسیعابی ناکات یە دیان ئیشکێنێت یا عەزیەتی یا دیاکەوێتە تەشهیر و قسە و تانە بە من. ینی لە کۆتاییە پێم وابێت کاتێک کە هەر تاکێکی نیشتیمانەکەم نیشتیمانەکەی خۆش بێت نابێ بە شان و باڵی هەڵبات، ئەبێت بێ ڕەخنەی لێ بگرێ. کۆمەڵگای زیندوو ئەبێ ڕەخنە لە خۆی بگرێت. هەر کاتێک کۆمەڵگا ڕەخنەی لە خۆی نەگرت دڵنیا بە پێش ناکەوێت. بەدڵنیاییەوە دەست خۆش بێ، بەڕاستی ڕوونکردنەوەیەکی زۆر گرنگ و پڕ بایەخ بوو بۆ دەنگی ئەمریکا. هەر بژین ئازیزان، بەردەوامین لەگەڵ گفتوگۆکەماندا لەگەڵ پەیکەرسازی کورد لە هۆڵەنداوە ئێستاکە زیرەک میرە. کاکە میرە هەڵبەت با شتێکی زۆر جوانە بیرخەمەوە، لە گۆڕەپانی گەل لە کوبانێ پەیکەری بەرخودانتان ساز کرد، پێم خۆشە من لە بی بی سی و لە زۆر شوێن بینیم ئەو ئەو پێشوازیە، ئەو خەڵکە، ئەو هەموو ئاهەنگگێڕانە. حەز ئەکەم باسی ئەو دیوەمان بۆ بکەی، باسی ئەو شتانەمان بۆ بکەی کە ڕاگەیاندن بەرینەکەو. باسی ئەو خۆشیەمان بۆ بکەی کە ڕاگەیاندن پێی پێ نەبرد. باسی ئەو سەفەرەمان بۆ بکەی کە کە میدیاکان ئاگایان لێ نەبوو بە چ شەوقێکەوە ڕۆشتی بۆ ئەوێ و پەیکەرەکەت برد. وەڵا کاکە ئاسۆ ئەو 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 گەشتەم یاخود ئەو پرۆژە هونەریەم چەند دڵخۆشکەری بوو و ئەوەندەش ئەوەندەش پڕ ئازار بوو بەڕاستیەکەی بەداخەوە. بەداخەوە و ئەمجارەش بەداخەوە و هەر لە بردنی پەیکەرەکەوە و من ستافێکم لەگەڵا بوو لە هەشت نەفەر پێکهاتبوو. لە هەشتی بەیانیەوە لە مەرزی هەڵبەت ئەمە زۆر کات باسم نەکردووە لە میدیەکان یان حەزم نەکردووە کە باسی کەم بەداخ بەداخەوە کە ینی ینی ئەمە ئەمە چمکێکی واقعی کارەکەی بەڵام ئەبێ باس کرێ بەڕاستی لە بۆ مێژوو ینی لە کاتێکە کە من یەم لەسەر چمکێکی نیشتیمانی کارەکەم و بێگومان هەموو کارێکم کاکە ئاسۆ بەرپرسم لەم جوملەی کە بە بەڕێزت و بە هەموو جۆگرانی ئەڵێم هەموو کارێکی هونەریم لەو پەڕی هەستکردنم بە نیشتیمانی و بە کورد بوونمەوە بەرهەم هاتووە باوەڕکە یعنی چ لەوەی کە پەیکەرێکی لە جێی پەیکەرە زەبەلاحەکەی سەدام لە بەغای پایتەخت لە مەدانی فردۆس کە جەیشی ئەمریکی ڕوخانی لەوێ پەیکەری خۆری ئازادیم دروست کردووە چ لەوەی کە پەیکەری سەدام حوسێنم لە بەردەم پارێزگای کەرکوک لە پۆستاڵی سەربازەکانی خۆی پەیکەرێکم بۆ ساز داوە هی کوبانی هەموویان بەڕاستی ئەمەیان منەت نییە بەسەر خاک و نیشتیمانەکەم بە پێم وابێ ئەگەر من هونەرمەندم و دەستەبژێری کۆمەڵگاکەم و نیشتیمانەکەمم ئەبێ وا بیرکەمەوە ئەگەر نا پێچەوانەکەی ناتەندروستم بەڕاستێکی من کاتێک کە یەم هەر چوار پارتی کوردستان بە نیشتیمانی خۆم و بە هاوخوێنی خۆم و بە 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 هەموو شۆڕشەکان بە شۆڕشی خۆمی ئەزانم ئەبێت وا بیرکەمەوە بەڕاستێکی زۆرێک لە هاوڕێیانم ئەزانم بەشی هەرە زۆری ئەو پرۆژەیە بە سوپاسەوە لێرە ئێڵێم پارێزگاری سلێمانی چکە پرۆژەکە گەورە بوو بەڕاستی بە قەباری 9 مەتر بۆ 10 مەتر بوو لە توانای تاکێکی من کە کارمەندێکم لە وەزارەتی ڕۆشنبیری بۆم هەڵناسڕە بەڵام لە کۆتایی پرۆژەکەی کە پارەمان نەما ئۆتۆمبیلەکەی خۆم فرۆشتۆ بۆم پرۆژەیە هەموو برادران وەزانن هەموو ستافەکە مەزانن بەس ئێستا گوێیان لە منە بەڕاستی کاکە ئاسۆ باوەڕکە بەم حسی نیشتیمانیەوە بەم بەم بەوەی کە خوشکەکانم براکانم هاوخوێنەکانم لە پارچەیەکی تری زەردی من کە نیشتیمانەکەی منە ڕۆژئاوای ئەجەنگن یاخود بۆ جاری یەکەم کە ئەتوانم کورد بە بەزەیەوە دەرنەکەوت کورد بە شانازیەوە هەموو کۆمەلگای دنیا باسیە کرد لەو سەروبەندێ ینی بەر لەوەی کە پرۆژەکە دەست پێ بکەم نمونەیەکی بچووکت بۆ باسەکەم من لە ئیتاڵیا بووم لە فەستیڤاڵێک لە ئیتاڵیا بووم لە هەرێمی بۆلزانۆ ئەلەوێ چوومە مارکێتێک شت بکڕم ئینگلیزەکەی من زۆر زۆر باش نییە ئەویش ئینگلیزێکی زۆر باش نەبوو لی پرسیم وتی خەڵکی کوێ وتم کوردستان ئا وتی واو کچەکە کاشەرەکە بە منی وت وتی تۆ لەوەتی خوشک و دایکی تۆ ئەبینم ئەشەڕ ئەکەن من شەرەفم یاخود شانازی بە بوونی خۆمەوە ئەکەم باوەڕ ئەکەی ڕەنگە لە کۆمەڵگای ئەوروپیە تو خۆت ساڵانێکە لە دەروی وڵات ئەژی وێر نییە یا ناڵێ پارەکەت عیدی من باوەڕ کە پارەی کاشەکەی لێوەر نەگرتم کاسەکەی لێوەر نەگرتم یعنی ئەوەنە شەرەفیی گەورە بوو بۆ من بۆیە ئەمێ بی یعنی مەبەستم لەوە بوو کە بڵێم کە بۆ جاری یەکەم بوو کورد بە گوناحە دەرنەکەوێ بڵێن ئێمە گوناحین کوژراین بڕاین نازم چوانە کورد ئەمجارە بە جوانی دەرکەوت کە کچی کورد ڕووبەڕووی گەورەترین یاخود دڕندانەترین هێزی سەردەم بۆتەوە کە داعشە. بۆیە من پێم وابوو ئەبێت ئەبێ من من لە کاتێکە کە هونەرمەندێکم ناتوانم بڕۆم بەرەکانی جەنگ بەڵام ئەتوانم بە هونەرەکەم سەپۆرتیان بکەم کەڤەریان بکەم پشتگیریان بکەم. من لەو باوەڕکە بە هەموو ئەم احساسی کە بۆ بەڕێزتی باسەکەم هەموو برادەران و دەور و پشتەکەم ئاگادارن بەم نیەتەوە کارم کرد تاکو گەیشتومەتە مەرزی سێمێلکە کە ئەلێ ینی ئاوێکە ئەپەڕمەوە ئەگەمە ڕۆژئاوا زیاتر لە هەزاران کەس لەوێ سەدان کەس لەو بەرەوە چاوەڕێیانە کرد کە من پەیکەرەکە بگەێنم کاکە ئاسۆ لە سعات شەشی بەیانیەوە باوەڕکەم بێڕێزی بەرامبەرمان کراوە تاکو حوتی ئێوارە. بەداخەوە بەداخەوە ڕاستەکەی. بەداخەوە زۆر بەداخەوە یعنی کاتێک کە من ئەمە ئەڵێم ستافی ڕووداوم لەگەڵ بۆ کە ستافی ڕووتاو دیکۆمێنتی کارەکەیان کردووە بەڵام دیارە لە دیکۆمێنتارەکەی لە دوجارە من خۆشم پێم باش نەبوو کە ئەمە نمایش بکرێ یاخود ئەمانە ئەم ڕیکۆردانە لە دیکۆمێنتارەکەی دابەزێت چونکە من پێم وابوو من کاتێک کە یەم لە پارتیەکی تری نیشتیمانەوە بۆ پارتیەکی ترم من ئەمەوێت بڵین ئێمە یەکین کاتێک کە من بێم باسی ئەم ناکۆکیە بکەم لە میدیایەک کە ببێ بە فیلمێکی دیکۆمێنتاری بۆ مێژوو ڕەنگە بە ڕاستێکی پێهین ناخۆش بکەوتایەتەوە بە ڕاستێکی چکە پێم وابوو کە ئەبێ بڵین ئێمە یەکین سلەیمانی بەشێکە لە عەفرین بەشێکە لە کۆبانی بەشێکە لە لە لە. لە هەر یەکێک لە پارچەکانی تری کوردستان بێ جیاواز. پەیامەکە و بە تەواوەتی عەزابە پەڕینەوە، بەڵام ئیتر کاتێک کە لەگەڵ گەیشتنم بە ڕۆژئاوا لە مەرزی سێمێلکاوە لە پێشوازی ئەو خەڵکە کە لە ڕێی میدیاوە زانیوبیان کە پەیکەری بەرخودان ئەگاتە ڕۆژئاوا، لەو کاتەوە خۆم کامێرەمانەکە، دەرهێنەری فیلمە دیکۆمێنتارێکە، سایەقی لۆرێکە کە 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 پەیکەرەکەی لەسەر لەسەر بار کرابوو، تاکو گەیشتینە کۆبانی هەموو لەحزەیەک گریاوین کاکە ئاسۆ، تەنانەت تای سیاری ئۆتۆمبیلەکەیان ماچە کرد بەوەی کە ئەم پەیکەریان هێناوە بۆ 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 ڕۆژئاوا. باوەڕکە. ڕاستەکەی ڕاستەکەی. زۆر ئیحساسێکی زۆر تایبەت بوو بەڕاستی زۆر زۆر تایبەت. بەڵێ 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 شانازێکی گەورەیە کاکە زیرەک بەڕاستی شانازێکی گەورە بوو من کە مچڕکە بە گیانما هات کە بینیم لە لە میدیاکان بە حەقەت بەڕاستی پێشوازیەکی زۆر گەورە و زۆر جوان لەو لەو پەیکەرە کرا و بەڕاستی شایستەی ئەو پێشوازی گەورەیە بوو زۆر گرنگ بوو. حەزەکەم شتێکی جوانت بیرخەمەوە هەڵبەت لەم ڕۆژانەیە هەر بە دوای شتا گەڕام شتێکم بیرکەوتەوە کە لە کاتێ سەردانی ئەرمەنستانتان کرد بە هەڵەیا نەچووبم لەگەڵ ڕێکخراوی دۆستایەتی کورد و ئەرمەنە ویستان شتێک بکەن مۆنەمێنتێ ئاوێتەیەک بێ لە جینۆسایدی کورد و ئەرمەنەکان پێکەوە ئایا ئەم پڕۆژەیە توانیتان ئیشی لەسەر کەن؟ کاکە ئاسۆ بەر لەوەی کە من بمەوێت پەیکەرێک لە ئەرمینیا دروست کەم یا لە ئێریڤان ئەمەوێت بە گەلی ئەرمینیا بڵێم کە بەداخەوە کە ئەمە بۆ ڕاستی ڕاستیکی حاشا هەڵنەگرە بەداخەوە ئەم جارشکە ئیڵێم کە بەشێک لە جینۆسایتی ئەرمەنیەکان بەشێکی بەدەستی کورد کراوە بەڵام لە ژێر سایەی عوسمانی و ئەتاتورکە یا لە دوو ڕژێمی جیاواز باشە و بە تایبەتی ئەتاتورکە بەداخەوە کە ئێڵێم و بە تایبەتیش لە باکوورە بەداخەوە لەژێر لەژێر هەڵخەڵەتاندنی بە ناوی ئاین و بە ناوی کۆمەڵێک شتەوە بەشێک لە بەشێکیان کە بەدەستی کورد کراون لە باکوور من پێم خۆش وەکو ئەوەی کە بەداخەوە کە ئەم جارش ئەیڵێم پەرلەمانی کوردستان دانی تا ئیستا بە جینۆسایتی ئەرمێنەکانە نەناوە، پێم خۆش بوو وەکو هونەرمەندێکی کورد کە پێیان بڵێم کە ئێمە هاوخەمتانین کە ئێمە ئێمە بێبەرین لەو تاوانەی کە بەرامبەر بە ئێوە کراوە. ئێمە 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 خۆمان جینۆساید کراوین، بەڵام لە کاتێکا کە بەشێک لە گەل بەشێک لە ڕەیس عەشیرەتەکان لە باکوور ئەم جینۆسایتیان کردووە، ڕاست ئەوان بەکار هاتوون وەکو مەقاشێک، بەڵام لەژێر بە ئیعازی ئەتاتورک بووە بەڕاستی. بەڵێ بەڵێ. یعنی مەبەستەکەم ئەم نقطەیە بوو وەکو نیازپاکیەک بەرامبەر بەو جینۆسایتە ئەو جینۆسایدێک کە بەرامبەر ئەرمەنیکان کراوە کە بەداخەوەش کە ئێمە بەڕاستێکی داوەتی وەزارەتی خارجی ئەرمینیا بووین هەڵبەتە بە بەهینی دۆستایەتی کورد و ئەرمەن کاک هێمن مامڕەش کە ڕۆیشتنە ناو مۆزەخانە یاخود هین جینۆسایدی ئەرمەنەکان یەکەمین شت بە گەورەی نووسرابوو کوردستان، هەڵبەتە خەریتەکە یاخود نەخشەکە هی سەردەمی عوسمانی بوو کە بەشی هەرە زۆری بەداخەوە کە ئێڵێم ئەمجارەش جینۆسایدی ئەرمەنەکان لەو ناوچەی باکوور کرابوو بەداخەوە. باشە یعنی ئەوەی کە بۆ من گرنگ بوو کە بە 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 سەرۆکی مۆزەخانەکە و یاخود بە وەزیری جێنۆسایتی ئەو نیشتیمانە بڵێن کە ئێمە ئێمەش وەکو ئێوە جێنۆسایت کراوین و ئێمە هاوخەمتانین ئێمە ئەمانەوێت بەداخەوە کە ئێڵێم زۆر کات کە لەم سەردەمێکە شارێک بۆ شارێکە بێ بەدەستە خوشک بەڵام ئێمە ناوی ئەنین دەستە خەم کە ئێمەش جینۆساید کراوین وەکو ئێوە بەڵام لە ژێر سای ڕژێمێکی جیاوازترە بەداخەوە. خۆشبەختانە ئەم پرۆژەیە هەر ماوە و کاری لەسەر ئەکرێت و پێم وابێت هەڵە نەبم ئەوەندەی کە ئاگادار بم ئەوەی کە ئاگادار بم کاک هێمن ئاگاداری کردوومەتەوە کە ئیستا لە شارەوانی ئێریڤانە تاوتوێ کراوە و ئیشی لەسەر کراوە هیوادارم لە ئایندەیەکی نزیکە ئەو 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 بەرهە ئەو ئەو هینە بێتە ئەو پرۆژەی بێتە بەرهەم بۆی کە بتوانین کە ئەلەوێ بۆ هەتا هەتا ئەم مینۆمێنتە لەوێ بێت کە بڵین ئێمە هاوخەمتانین و ئێمە ئەم جینۆسایدەمان نەکردو بەڕاستی وەکو گەلی کورد ئەوە ئەتاتورک بوو ئەم کارەی کردووە. بەڵێ هیواخوازین ئەو پڕۆژەیەت بێتە بەرهەم، چونکە پڕۆژەیەکی هەم مێژوویە، پڕۆژەیەکە هەم دەست ئەیا لە مێژوویەکی گەورەوە، دەست ئەیا لە جینۆسایدێکی گەورەوە، هەم مێژووێکە کە خەیاڵێک یان دنیابینیەک یان ستراتیجێکی گەورەی نیازپاکی لە پشتەوەیە. هەر بژین هەر بژین هەڵبەت زۆر حەزەکەم هەڵبەت بەرنامەکە خۆزگە ئەمەندە پڕۆژەت هەیە ئەمەندە کاری جوانت هەیە ئەمەندە ئەمەندە. بیرکردنەوەی جوانت هەبوو هەم پێشتر و هەم ئێستاکەش بەرنامەکەمان بەرگەی ئەو هەموو شتە جوانی تۆ ناگرێ هەڵبەت حەزمانەکرد چەند سەعاتێ بوایە. کاکە زیرەک ئێستاکە لە هۆڵندای ئەو هێندەی ئاگادار بم هەنێ و گفتوگۆمان کرد سەرقاڵی دوو پڕۆژەی گەورەی لە هۆڵندا زۆر حەزەکەم بۆ دەنگی ئەمریکا و گوێگرانی دەنگی ئەمریکا باسی ئەو دوو پڕۆژە گەورەیەمان بۆ بکەیت. وەڵا ئاسۆ گیان نەتێک ئیشەکەم تەواو کەم لەناو ئیش بووم ژیانە لێ تاڵ کردم. حەزم کرد هەستم کرد ئێستا کاتیەوە ئینسان کە خەریکی ئیشێکە بێ هونەرمەند بە تایبەتی هەر کە خەریکی ئیشێکە بێ لەو کاتەیە پێویستی بۆیە یەکێک گوێی لێ بگرێت چونکە دنیایەک شت لە خەیاڵیەتی. قوربانی کاکە ئاسۆ زۆر سپاس. پرۆژەی پرۆژەی یەکەمم کە تەواو بووە بە خۆشحاڵیەوە بۆ ئەکادیمیەی فریسلاندە پانزەی ئەم مانگە ببوورە پانزەی مانگی نۆ و ئەکاتە تقریبان 15 ڕۆژێکی تر ئیفتتاحی یەکەم بە ناوی ژن و موزیک یا کەلتور و موزیک کارێکە قەبارەی دو متر و 80 سانتیمە و هەوڵم ماوە کە هەوڵم ماوە کە کەمێک بە شێوازی جیاوازتر ئیشی لەسەر کەم ئەوەی کە بۆ من مای خۆشحاڵی بوو بەڕاستیەکەی لەناو 65 هونەرمەندە ئەم ماکێتی من هەڵبژێردرا یعنی ئەمەیان دڵخۆشی بوو و کەمێکش ڕسکم کرد لەوەی کە خۆی بۆ خۆی ئەکادمیکی هونەریە و بەشی پێکەرسازی تایە و بەشی بەشی شێوەکاری و موزیک و بالیە و هەموو چمکەکانی تری هونەری تایە کەمێک کەمێک ڕسکم کرد لەوەی کە ئایا بەشدار بم بەشدار نەبم کەمێک غیرەتی ئەویست بەڕاستێکی ئەو هەموو هونەرمەندە بەشدارە و هینە ئەکادمیە و بۆ خۆی شوێنێکی شوێنەکەش خۆی بۆ خۆی شوێنێکی هونەریە بەڕاستێکی ینی بۆیە خۆشببختانە پرۆژەکە بۆ بەندە دەرچوو و تەواوم کردووە پانزەی مانگ ئیفتتاحی یەکەم. ئەوە هەواڵێکی زۆر خۆشە. هەواڵێکی زۆر خۆش. ئەی پرۆژەکەی تر؟ پرۆژەی دووەمم دەقیقەن ئەو کاری کە پێشووتر لە دووتێی ئەم چاوپێکەوتنەی بەڕێزتە کە لە سەرەتای باسمان کرد هینێک هەبوو کە بۆ بۆ شارەوانی لیواردن کە ئەکاتە سەروی یاخود شیمالی هۆڵندا بابەتێک هەبوو کە تۆ چۆن یت سترێس بێ وێنە ئەەکەی ئیتر ئەمەشیان هەر ڕستم کرد خۆشببختانە ئەم پرۆژەیەش بۆ بەندە دەرچوو ئەمەیان بە قەبارەی چوار مەترە دقیقەن کاتێک کە تۆ ئەم پرۆژەی ئەبینیت دقیقەن هەست بە سترێسەکەیت دقیقەن و ئەم کارەشیان ڕێک ئەو ئەو شێوازە ئەو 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 ڕسکە ئەندازیان ئەندازەیەم تیا کردووە کە لە دوو فەیس پێک هاتووە فەیسی فەیسی دووەمیان کە لە سەروی فەیسی یەکەمە لەسەر سوچی فەیسی یەکەم وەستاوە و بە ئەندازی ئەوەی هەموو لەحزەیەک بەرەبێتەوە یا بەرنابێتەوە احساسەکەیت کە بەرەبێتەوە یعنی یەک زۆر لە قەلەقیت لا دروست دەکات خۆشبەختانە ئەو پرۆژەیەش بۆ بەندە دەرچوو ئیستا لە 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 بەڕاستی هەواڵێکی خۆشە. کارکردنام پرۆژەکە گەیشتوتە نیوە هیوادارم لە مانگی ئایندەیە پرۆژەکە تەواو کەم و ئەوە یەکەم جارمە لای ئێوە باسی یەکەم تەنانەت لای خۆشم بە ئەزیزەکان هاوڕێ نزیکەکانیشم نەوت. زۆر سپاس دەکەین هەڵبەت شانازیکی گەورەیە کە دوو پڕۆژەی گەورەت تا ئێستاکە بۆ هیچ شوێنێ باس نەکردووە توانی بۆ دەنگی ئەمریکا و بۆ ئێمەی باسکەی بەڕاستی زۆر بەختەوەر بووین بەڕاستی مە بۆ ئێمە بەڕاستی شانازیکی گەورەیە کاکە زیرەک هەر بژین هەر بژین سپاس سپاس بۆ تێڕوانین و بۆچوونەکانت هەڵبەت دڵنیام هەموو ئەم ئیشانەی تۆ عەزێتی ڕۆحی و عەزێتی دەروونی و عەزێتی ناخی یاویت و هەندێک لە پڕۆژەکانت کە زۆر دڵی خۆش کردووی حەزەکەم پێم بڵێی کام لە پڕۆژەکانت کە زۆر عەزێتی یای؟ کاکە ئاسۆ زۆرێک لە پرۆژەکانم عەزێتی یاوم زۆر زۆر لە پرۆژەکانم یعنی من باوەڕکە کاک ئاسۆ ئەگەر جدی قسە بکەین هیچ پەیکەرێکی هونێ جگە لەوەی کە من کاتێک کە بیرۆکەیەک یاخود یاخود هینێک دروست ئەبێ لە زاکیرەما وەکو دایکێکی دووگیانم ئەبێ لە دایک بێم مناڵە و هەوڵ هەیەم ئەوەی بۆم بکرێت ئەوەی توانای هونەریم هەبێت هەوڵەدەم تەندروست ئەم مناڵم لە دایک بێ بەڕاستێکی و هەوڵسم ما وابێت هەڵبەتە بێ کەم کوڕی نەبوونە هیچ کام لە پرۆژەکانم ئەوە نیم من بڵێم هەموو پرۆژەکانم عیار 24ن بەڵام لە ڕووی فکریەوە تەحەدا ئەکەم هەموویان عیار 24ن لە ڕووی فکریەوە مەبەست بەڵام کاکە ئاسۆ هیچ پرۆژێکی هونەریم نییە عەزێتی نایابێتم بەوەی کە هیچ پرۆژێکی هونەریم نییە زۆر بەداخەوە کە ئێڵێم کە کە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان خەڵاتی خەڵاتێک ببەخشرێ یا خەڵاتێک دروست بێ بۆی کە پەیکەرسازێکە بێ هەموو کارە هونەرەکانی شکێندرا بێتن. بێگومان بە کاندیدی یەکەم ئەبم بۆ بۆ ئەو بۆ ئەو خەڵاتە. هیچ پرۆژەیەکی هونەریم نییە. کاتێک کە ئێمە هاتین پەیکەری شەبابمان کاتێک کە هاتم کاتێک کە شەباب شەباب کە سەرپەرشتێک بوو لە سلێمانی کە ببوو بە لۆگۆی سلێمانی کە بە شانازی بەڵێ شانازیەکی گەورەیە بۆ سلێمانی بەڵێ بەڵێ شانازی بەشێک بوو لە کەڵتوری سلێمانی کاتێک کە کە مرد من هاتم چلەی ماتەمینیم بۆ گێڕام لەسەر ئەرکی خۆم و پەیکەرێکم بۆ دروست کرد کە بۆ جاری یەکەم لەناو چایخانی شەعب ناسی بووم لەوێ پەیکەرێکم بۆ دروست کرد پۆرترێتێک و بێ سەرپەرشتێکشم هێنا پەردەی لەسەر لابرد ئەو پەیکەرە دوو مانگ تەمەنی بوو شکێندرا. بەداخەوە بەڵێ ئاگادارم. پەیکەری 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 ئەو پەیکەری کە بۆ سەدام دروستم کرد لە پۆستاڵ یەک هەفتە تەمەنی یەک هەفتە ژیا تەقاندیانەوە. ئەو پەیکەری کە لە بەغا دروستم کرد پاش پێنج مانگ بە ئارپیچی لێیان نا کە لە مەیدانی فردۆسی دروستم کرد. ئەو پەیکەری کە بۆ لەتیف هەڵمەتم دروست کرد نووسەرێک لە قەڵەم کە سەر بەرەو خوارە. بەڵێ بەڕاستی ئیشێکی جوانە ئیشێکی جوانە. جار ئەو پەیکەریان شکان چاکم کردوتەوە ئیستاشی لەگەڵا بێت هەموو ئەو شعرێک کە لەسەر کتێبەکە نووسراوە هی لەتیف هەڵمەتە پێوەی نەما و عەینەکەکەشیان شکاندووە. کاتێک کە پەیکەری کەرەکەم دروست کرد باوەڕکەم دە ڕۆژی نەخایاند پەیکەری کەرەکەیان شکاند. کاتێک کە پەیکەری ژینگەم دروست کرد بۆ چەقچەق ئەوەی کە باسمان کرد کە سێ مانگ سەیرانگای چەقچەقم دروست کرد پاک کردەوە هەر هەموویان بەرفی شەک کرد پارچە پارچەیان کرد تاکو ئەوەی کە بە دەستی گەشت و گوزارم و دوتم هێزم نەما نۆژەنی کەمەوە لای بەن تکایە باشە یعنی هیچ کارێکی هونەری نییە هیچ کارێکی هونەریم نییە کە عەزا عەزێتی نەیابێتم بە ئەندازەی ئەوەی کە کارم لەسەر بیرۆکەکە کردووە عەزابی یاوم کە یەم دەست خەمە سەر برینێکی کۆمەڵگا من لە بەردەوام بوونی خوێندنەوەم بەدواداچوونم بۆ ئەم بابەتە ئەم پرۆژەی بەرهەماتوە چونکە عەزێتی یاوم عەزابێکی گەورەیە بە دڵنیاییەوە. کاتێک کە لەدایک بووە و بردوومەتە سەر شەقام بەداخەوە هەندێک جار نەک هەندێک جار هیچ کاتێک ئیستیعاب نەکراوە وەکو پێویست عەزێتیان ناوە جارێکی ترش منیان عەزیەت داوەتەوە چونکە لە کۆتاییە هیچ کارێکی هونەری تاکو لە مەنحەتەکەم لە ستۆدیۆکەم ئەچێتە دەرەوە تا ئەو ساتە هی منە کە چوە سەر شەقام ئەبێت بە هی کۆمەڵگا ئەبێت بە هی گەل من پێم وایە نووسینەوەی نووسی باشترین کتێبخانە لە هەموو دنیاە کارە هونەریەکانن کە لەسەر شەقام بەر بەر خەڵکەکە ئەکەون چونکە من لە ڕێی کارە هونەریەکانەوە ئەزانم ئەم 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 نیشتیمانە خاوەن چ فەیلەسوفێک بوو ئەم ئەم کۆ ئەم نیشتیمانە ڕۆژێک لە ڕۆژان چۆن بیریان کردوتەوە ئەم نیشتیمانە ڕۆژێک لە ڕۆژان کاتێک کە تۆ ئەچیت بۆ وڵاتێک بەر لە هەر شتێک بەر پەیکەرەکانە وێنە لەگەڵ کارە هونەریەکانیانە ئەگریت بەر لەوەی بچیتە کتێبخانەکان. بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە من هەر ئەڵێم ئەمە دوایەمین پرسیارە بەڵام با دوایەمین پرسیار نەبێت تەلەفونت بۆ کردم ماوەیەکی ماوەیەک لەمەوبەر سەبارەت بە خەڵاتی گەل زۆر خۆشحاڵت کردم کە خەڵاتی گەل بیرۆکەی ئێوە بوو کە لەگەڵ دەستەیەک لە بەڕێز کاک شێرزا حەسەن و هەندێک لەو برادرانی تێدا بوو باستانەوە کرد کە خەڵاتی گەل بەن بە کۆچەر بیرکار وەک شانازیی نیشتیمانی دەتوانی باسی ئەو ئەوەمان بۆ بکەی بۆ دەنگی ئەمریکا؟ بەڵێ بێگومان کاتێک کە من ئەم بیرۆکەی کەلتور و خۆشەویستی لام دروست بوو یا لام گەڵاڵە بوو بۆمز گرنگ بوو کە ئەبێ ئێمە خەڵاتێکمان هەبێت بۆی کە خۆشەویستی بچێنین خۆشەویستی بچێنین لەناو کەسە دەستەبژێرەکانمان کە لە شوێنێک لە شوێنەکان بە ناوی کوردەوە شەرەفێک شانازیەک بە کوردە بەخشێت با ئێمە خەڵاتی کەین بەڵام ئەم خەڵاتە ئەبێ حزبی نەبێت بێلایەن بێت لەناو خەڵکەوە بێت بە ناوی خەڵاتی گەلەوە. جوانە بەڵێ. لە زمنی ئەوەیە کاتێک کە پرۆژەکەم پرۆژەکەم پێم وابێت بەڕێزت دووەمین کەس بوو کە پەیوەندیم پێوە کردی دوای شێرزاد حەسەن کە زۆر خۆشحاڵ بووم زۆر زۆر بەڵێ بەڵێ زۆر یعنی کاتێک کە پرۆژەکەم پرۆژەکەم ئیفتتاح کرد لەگەڵیشیا ئەم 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 ئەنجومەنە یاخود ئەم کەمپینەمان ڕاگەیاند هەڵبەتە بە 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 هینی چەندین برادەر یعنی کاک ئاکۆ غەریب کاک دکتۆر چیا خوشکی بەڕێزم شەهێن سابر کاکە شێرزاد حەسەن و خوشکی ئەزیزمان سیمن چێچی لە ڕۆژ لە ڕۆژهەڵات هەموو ئەمانە ئەمە ئەمە ئەنجومەنێکمان دروست کرد ئەنجومەنێکی بچکۆڵانە کە بۆی کە بتوانین هەر ساڵە و کوڕێکی نیشتیمانەکەمان وڵاتپارێزێکی نیشتیمانەکەمان کە شەرەفێک و سومعەیەکی جوان لە ڕێی هەر یەکێک لە پرۆژەکانیەوە بێ مەرج نیە بەس هونەر بێ بەڕاستیەکەی هەر دیوێک لە دیوەکان لە دنیای دەرەوە ئەی بەخشێت بە گەلی کورد ئێمە بتوانین خەڵاتی کەین هەر کەسێک ئەتوانێت بە یەک دینار بە 1000 دینار یا بە یەک سنت بەشدار بێت بۆی کە بتوانین مەدالیەکی ئاڵتون ئاڵتونی بۆ دروست کەین و بە ناوی خەڵاتی گەلەوە بیبەخشین وەکو پاداشتێک کە ئەمە کوڕی نیشتیمانەکەمانە شەرەفێکی بەخشیوە بەم گەلەمان. خۆشبەختانە ئەم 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 پرۆژەیە هاتە بەرهەم و ئیستا لە ئەکارکردنین و خەڵاتەکەمان بەخشی بە دکتۆر کۆچ. چەند بیرکار کە پێم وابێت خۆی لە فەیسبوکەکەی خۆی ئاماژە بۆ یاوە کە ئەڵێت ئەمە چەندین جار لام بەنرخترە لەو خەڵاتی فیلد کە ورم کرد پێم بەخشراوە. پێشم وابێت ئەبێت وا بیرکاتەوە چونکە لەبەرئەوەی ئەمە پاداشتی گەلەکەیەتی بۆی بەڕاستیەکەی و ئەبێت ئێمە هەمومان ڕێز لە یەکتری بگرین، ئەبێ هەمومان یەکتریمان خۆش بوێت، هەمومان پشت لەوە بکەین کە یەکتری بشکێنین بە ئەندازەی ئەوەی ئەبێ کە هەمومان پێچەوانەوە ئەبێ هەمومان پشتی یەکتری بگرین، هەمومان کەسێکی جوان پێمانە هەڵەکەوێت کە بەداخەوە کە لەناو ئیستا لەناو فیئەی سیاسی و بەداخەوە کە ئەم جارە ئەو سیاسی ئەم ئاوا ئەم ئاوە سیاسەکان ڕێشتویانە کە کە بەداخەوە کە یەکتریمان خۆش نەبێت ئەم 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 ئاوا سیاسەکان ڕێشتویانە حزبەکان ڕێشتویانە کە شارەکانمان ڕقیان لە یەکتریە ئەم ئاوا سیاسەکان ڕێشتویانە کە ئینتیمامان نەماو بۆ نیشتیمان جارێکی تر ئیشی من و تۆ و خەڵکە ئەم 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 کەسە دەسەبژێرانێک کە بتوانین ڕوحی نیشتیمانی، هەستکردن بە بەرپرسیارێتی بەرامبەر بە نەوەکانمان، بەرامبەر بە نیشتیمانمان زیندوو کەینەوە لە ڕوحی هەر یەکێکمانە بەڕاستی. بەڵێ ئەو پڕۆژەی ئێوە هەر بژین، ئەو پڕۆژەی ئێوە ڕوحیەتێکی نیشتیمانی و هاوکات بەرپرسیارێتیەکی نیشتیمانی زۆر جوانی گەڕانەوە بۆ خودی نیشتیمان کە لە هێدی هێدی کاڵ بووەوە. هەر بژین. کام لە پڕۆژەکانت کە وای لێکردی خۆشیەکی گەورەی هێندە پێیای کە سەر لەبەری ئەو عەزابانی باست کرد، سەر لەبەری ئەو خەمە گەورانی باست کرد تا ڕادەیەکی زۆر کاڵ بوونەوە لەلات؟ هەموو پرۆژەکانم وەک وتم چەند ئازاریان پێ بەخشیوم لە لەحزەی لەدایک بوونی پرۆژەکەی کاتێک کە نمایشم کردو خۆشی پێ بەخشیوم، بەڵام هیچیان بە ئەندازەی پەیکەری بەرخودان. بەڵێ بەڵێ بەڵێ. منیش خەریک وا بڵێم خۆشەویستی پێ نەبەخشیم بە ئەندازەی ئەوەی کە بینیم بۆ بەشێک بۆ پارچەیەک لە پارچەکانی تری ڕۆحم دیارێکم پێشکەش کردو یاخود توانیومە بە هوەرەکەم پێیان بڵێم زۆر سوپاس سەربەرزم پێتان خوشکەکانم. بەڵێ زۆر سپاس ئەو پێشوازیە گەورەی ئەوان ئەو هەموو خەمەی لەبیر بردیتەوە. بێگومان.